ڕۆژێ گەویستی چیرۆکێکە بین. هەر کامێکش لە ئێمە چیرۆکێکی تایبەت بە خۆمان هەیە. بەڵام زانینی چیرۆکەکان بۆ هەموو کەسێک جیاوازی هەیە. لەوانەیە بۆ یەکێک ببێتە ئەزمونێت، لەوانەیە بیگرێنێت، لەوانەیەک بۆ هەنێک کەسیش هیوایەک ببەخشێتە ئەو کەسانێکە لە ژیانە هیوایان نەماوە. شایی ئەو کچەیەکە ژیانێکی ئاسایی هەبووە، وەکو هەر هەمومان خوێندنی تەواو کردووە لە باشترین ئاستا لە دکتۆری گشتی، یعنی ئێستا لە ئاستی دکتۆری گشتیایە. کەسێکە کە ئاژەڵ دۆستێکی زۆر زۆر باشە، یارمەتی دایکی و خێزانەکەی ئەیە، بەڵام ژیان ئەو ڕووی تری پیشانیە و تووشی شێرپەنجەی خوێن بوو. حەزەکەم لە زاری خۆیەوە ئەمڕۆ لەگەڵ شایی بین بۆی کە بزانین چۆن بوو ئەم چیرۆکە بەسەر ژیانی ها و چۆن توانی زاڵ بێت و ببێتە هیوایە بۆ کەسە بێ هیواکان. فەرمووون لەگەڵم بن. سلاو، چۆنی شایی گیان؟ باشیت؟ ئەحواڵت؟ تۆ چۆنیت؟ خۆشی بە قوربان. زۆر زۆر سوپاس دەکەم ئەمڕۆ ڕۆژێک لەگەڵ تۆیە بین. فەرموو، زۆر زۆر سوپاس بۆ تۆش، خۆشحاڵ بووم. بەڵێ ئازیزان، هەروەها کە لە پێشەکەیەکانە باسم کرد، ئەمڕۆ لە لای شایی گیانین زۆر دڵخۆشم کە ئەتبینم. کچێکی ئازا، کچێکە کە توانویەتی ئەوەی کە بەباشی خوێندن تەواو بکا، بەڵام توانی زاڵ بێ بەسەر ئەو نەخۆشیە کە لەوانەیە زۆر کەسی بێهیوا کردبێت. بەڵام ئەم هەم هیوای بۆ ژیانی خۆی گەڕانەوە، هەم بۆ خێزانەکەی و هەم ئەو کەسانی کە ئێستا لەوانەیە چیرۆکەکەی سەرنجڕاکێش بێ بەلای ئێوەی خۆشەویستەوە و باسی بکە. شایی گیان، حەزەکەم جارێ باسێکی خۆتمان بۆ بکە. ئیجا ئەو کاتە بچینە ناو وردەکاریەوە کە چۆن زاڵ بووی بەسەر نەخۆشی شێرپەنجەیە. من شایی یوسفم، پسپۆڕی خۆپاراستنم، بەشی پزیشکم تەواو کردووە. ساڵی ڕابردوو بوو کە تووشی نەخۆشی شێرپەنجە بوو، بەڵام بە هیوایەکی باش و قوتێکی باش هەنێ. سوپاس بۆ خوای ئێستا تێم پەڕاندووە. زۆر زۆر دڵخۆشم بۆی کاڵی تێم پەڕاندووە. ئەو لەحزەیکە تۆ خۆت دکتۆریت، یانی باشە ڕۆژانە نەخۆش ئەهات، یعنی مراقبەت ئەکرد یان چاودێریانت ئەکرد یان بزانی چ جۆرە نەخۆشیەکیان هەیە، تۆ خۆت لەو ئەو دەقەیە چۆن هەستت کرد کە نەخۆشی قەت بیرت لەوە کردبوویەوە کە ڕۆژێ لە ڕۆژان نەخۆشی شێرپەنجە بێت دەرگا بەتەوە بگرێت؟ قەت زانیشتێکە بیرمانەهاتوە ڕۆژانە کاتێکە چین کەیسەکانە بینی، نەخۆشەکانە بینی، میرەکەی ناوانێ ئەگە کەسێکمان نەخۆش بێ لە بەردەستمانە چێستێکە بێ، بەڵام ئەگۆی کە بیرکەینەوە خودی خۆمان بێ، نا بەرەو بیرکەوتنەوە نەکەوتە بووم. بەڵام ماوەیەکی زۆر بوو، هەستمە کرد تەواو بێهێز بووبووم. شان خەوم نەما بوو، ئارەقێکی زۆر مەکردوانێ، شەیەم نەما بوو، دایمە هەموو خۆتم نیشانانە ئەبینی هەستت ئەکرد کە ئەمانە شتێک بێت. تۆ خۆت دکتۆری هەمان هەستم پێکرد لە کۆتاییە مینبەری نەزەمێکی بەریتانیم لەگەڵ پرۆفیسۆرەکەم قسەم کرد، مەستەکەم کۆمەڵی نیشانی وام تیا دەرکەوتوە، وتی بەهێز بوو و یەک چێکم بۆ بکە. ئیتر چوم چێکی خۆم کرد و کۆمەڵە فحساتم کرد، فەحسەکانی ئازێک بووم بۆی کە شێرپەنجەمە. کاتە ڕزەڵتەکەم پیشان نایەوانێ وتی پێست بە فۆلۆپە، پێویستە دووبارە کۆمەڵێک فحساتی ترمان بۆ بکەیتەوانێ، گومانی کانسەرە لێکێ. ئیتر کاتێک فەحسەکانم هەمووی تەواو کرد و نەتیجەکانمی بینی، زۆر ئەنی کتوفڕ بوو بۆ من، وتی شای ڕزەڵتەکەت لایەوە، دڵنیاشم خۆتە زانین چییە، بەڵام نەمەیە دیتێڵی زیاتر دەمێت لەسەری جوانتر پێت بڵێم کە تۆ تووشی لیوکیمیا بووی وا تا شێرپەنجەی خوێن. بەڵام ترسی ناوێ تەنها هێزی ئەوێت و تۆ سێج یەکەم تە بیدایەتی نەخۆشیەکە تە زۆر زوو پێمان زانیوە. ئیتر پرۆفیسۆر دەستی کرد بە چارەسەرکردن و بەردەوام لەگەڵمە خەریک بوون. لەگەڵ خێزانەکەت قسەم کرد کە وتیان شایی وری ئەیە بە ئێمە، یعنی زۆر زۆر ئەوان دڵ نیگەران بوون یان زۆر بێتاقەت بوون بۆی کە بیستویانە شایی تووشی شێرپەنجە بووە، بەڵام تۆ خۆت ورە دیاونەتێ ئەم چیرۆکە ئەم توانایەت لە چیوە سەری هەڵاوە؟ ئەزانی سرۆ من خۆم لە ناو کەیسەکان مابووم، هەموو ڕۆژێک هیوام ئەیە بە خۆیان، بە خێزانەکانیان، و ئەمزانی هەستی خێزانەکانیان چۆنە، بۆ یەکە خۆشم توش بووم. وکاتیانی ڕاستەوخۆ چوومە جێی نەخۆشەکانم کە کە سوکاری ئاهات نەلامان چۆن بوون، حاڵیان چۆن بوو، بۆیە بەردام پێم وتنم تەنیا کات بردە وردە
دڵنیا بن لە شتەکان باش ئەبێت و ئەو کاتێککە جرسەکان و مەرەگرە و کاتێککە زۆر زۆر بێهێزە بووم هەوڵمایان نەکەون بۆی بێتاقەت نەبم تا ئەوان ئەو بێتاقەتێ نەبین و خراپتر نەبن بۆ ئەچوومە ناویانانێ لەگەڵیانە ئەچوومە دەروانێ پێکەنیم جۆمان دروستە کرد زۆر شتەکانمەکە بە فشکات لەگەڵیانە بەس لەبەر ئەوی کە ئەوان بەهێز من ئەوان نەڕوخێن چکە ڕاست بوو نەخۆشیەکە هی من بوو بۆ من ئازاری زۆر بوو بەڵام دای ماسم بۆ کرد دوو ئەوانێ بۆ ئەوان چکە ئەوان شتەکانم ئەبین ئەوان بیرەکەن ئەگەر لە دەست بەنییا گەر شتێک ڕووە بۆیە بەردام کاتەکان وا بەسرە بر لەگەڵیانە کە نەمە هەر نەخۆش ژنم زۆر باشە هیوا دارم کە کۆتایی ئەو شتە بێدیانی قەت قەت شتیوانەیەەوە سەر ڕێگەت باس لەوە بکەین کە دیارە یەکێک لە شتە چارەسەرەکانی کە کیمیاییە ئەوەیە کە تۆ قژیان برۆ برژانگ و یان ئەوانت بەڕاستی لە دەست ئەیەی کچیش زۆر زۆریانی گرنگی بە قژ و بە جوانی خۆی ئەیا هەرچەنە تۆ حەزەکەم ئەو چیرۆکە کە بەڕاستی من ئەیزانم حەزەکەم بینەرەکانیشم بیزانن کە ئەو چیرۆکی قژە کە قژی خۆتت لێ کردووەتەوە کردوتە بە باڕۆکە لەو ماوەیە کە قژ بەسەرتەوە نەبووە حەزەکەم ئەوم بۆ باس بکەی بزانم چۆن بووە سەرەتا کە دەستمان کرد بۆی جەرسی کیمیاییەکان وەرگین جیم کە پرۆفیسۆرەکەم بوو هەموو ڕۆژێک ئازیایمە کە شتێکی تازە و شتێکتر لە لە شیمنە ئەگۆڕێ دامش بێت مەرچە نەزام خۆتی زانی بەڵام لاوانێ بیر چوبێتی ئاسترس بین جەرسی یەکەم و دوم وەرگرت چواردۆر ماوان دی شای هیچ نەڕووتاوە تۆ لاانێ ئۆکەی تۆش هیچ مویەکە لێ نەبێتوانە نۆرمال بین وردە وردە هەستم کرتر نە کاڵستان سەررجێگەکەم هەمووی قژم بوو جاروا بوو دانیشتبی لە پشتۆجلەکانم هەمووی قژم بوو وەری بوو و ماسییان ساڵش بە قژم هەر نەڕێ بوو زۆر درێژ بوو لەبەرەوەی تر وردە وردە سرم پەڵە پەڵە بوو جلسەی سێ من بوو شێ پێش ئەو پرۆفیسۆرەکەم قسەی لەگەڵ کردم و وتی شای کۆمەڵە شتێمێ بیکەیت تم چێ وتی قژت لابە چونکە دڵنیا بە خۆی لێ ئەبێتانێ بەڵام ئەگەر خۆت لایبێ بەهێستر ئەبی دووە واش بیرکەەوە هەر تاڵە کەلی ئەکەیتەوانێ خانێکی چەرپەنجەیە ئیکوژی تۆ ڕزگار هەبێلی بۆیە تم ئۆکەی بڕێرما کە خۆم ماڵۆکەسی لێ نەبوو خۆم قژی خۆم لێ بکەمانێ چونکە خۆی پەڵە پەڵە بوو بوو زۆر کەمی پێوە ما بوو قژ من بەست و چمە بەر ئاوێنەکە و مەکینەکە مەڵگرت یەکەم ئەمی چاکی کەم دەستمە گێڕایەوە هەستێکی ناخۆش بوو ئەسییان ساڵ من قەنەعاتم نەبوو پەنجێ لە قژم ببرن چ بۆی هەمووی لێکەمە دڵم پڕ بوو ئافرمێسکاو دەستم کرد بە قژ لێکردنەوە لەو کاتی کاگریان سەگێکمێ سەگ کەشم دەستی کرد بە گریان ئیتر بەخۆم و پا بۆ سەگێ بە دیاتەوە ئەگریشای تاو هەمووییم لێکردانێ و قژەکەم هەڵگرت دوای ئەوە برۆم و برژانم لێ بوونانێ بەڵام ببرم چوم هەر قژی خۆم و مردورد کرده بوو لەناو چەسم باز کەرادام نابوو ئەمایەوە لە برۆم برژانیشم داناوە پێ دواتر قژەکەی خۆمان کرد بە باڕۆکە و بەردام ئەو مدەی کە هیچ قژم پێوە نەما بوو قژی خۆمم بەکارێ ئێستا خۆش بەختانە قژە هاتووەتەوە زۆر درێژ بووەتەوە ئەمە قژی خۆتە یا باڕۆکەیە باڕۆکەیە ناتوانی قژمان پیشان بیکە لە ژێرەوە ئەتوانیت؟ زۆر دڵمان خۆشە بێریانی بەڕاستی بۆ هیوایەک بگەڕێنینەوە بۆ ئەو کەسانەی کە بێ هیوا بوون بەڵام تۆ یەکێکی لەو کەسانەی کە بە جورئەتەوە زۆر جوانە پێ مجاملە بەڕاستی جوانە قوربانی سپاس خژی خۆتە ئەمە ئەمە خژی خۆتە زۆر بە قوتر و زۆر سەرئتر و زۆر پرتریش لە جارانیان هاتۆتانێ یەکەم جار قناتم پێ ناکرد کە ئەو منم هیچ قژم پێوە نیە بەڵامی تر دوای وای لێ هات بوو ئەسڵ جارێ بوو مان کرد بە فشقێت ئەموو کاکەوەرن وەڵا ئەسممە لە هەمووتان کە چڵ پرم قسەم لەمەتان زیاتروەستا بۆ خۆی هاتوەتانێ زۆر جوانە بەڕاستی هیوادارم کە بەو شێوەیە کە خۆت بتەوێت قژت بێتەوە و هاتوویشەتەوە یعنی هەر زۆر زۆر جوانیشە ینی خۆزگە جورئەتمانەوە بۆە تەنیا بۆ شێرپەنجە کە تووشی نەخۆشیە یا حاڵەتێکی نەخوازراون ئەبیت قژت لێ نەکردایەتەوە زۆر ئەو کولتورێشتا لە لای ئێمەوە دروست نەبووە کە کچ تەنا بە قژەوە جوانە لاوانێ من خۆشم جرئەتی ئەوەم نەبێت کە قژم هەرچەنە لە کاتی خۆیان قژم ئاواهی بووە
بەڵام ئەو جورئەتەیشانەناو کچی خۆمانە کەمتر هەیە کە قژیان بۆ ڕادەیە کورد بکەنەوە. بەڵام هیوادارم کە تو نیڵە درێژ بێتەوە زۆر جوانە قژە زۆر بێ کاتەکان بۆ زۆر بێ شوێنەکان کاتمە دەرو هەر بەکاری نایەنم بەڵام بازێ شوێن ژێ بەکارێنم لەبەرەوەی ئۆنە ڕوپڕی پرسیارەکانیانە بێتە بۆ قژە بچێر بۆچی سوتە بۆچی هیچی پێوانمەوە تو شێو نەخۆشیە بوو یافڵانەشت ئیتە لەبەر زۆر بێ کاتەکان بەکارێنمە گینە ئەلەکسەر ئاچمە دەرو بیرت لەوە نەکردووەتەوە چیرۆکی ژیانی خۆت بنووسیتەوە؟ نه ئەویانە بیر لێ نەکردووەتەوانێ بەڵام هەموو کاتێک ینی ئەوەی کە من بناسێت ئەوی کە منی بینی بێ ئەوی کە بزانین تووشی ئەم نەخۆشیە بووم وە چەنە نەخۆشی تریش کە پێشتر لاوانەیە تووشم بوو بێت بەڵام ئەمە لە هەمووی قورستتر بوو بۆ من هەموو کات وتومە ئامادەیم تە کە هەر شتێک بیانەوێت لە هەر ڕێگەیەکەوە بێت هەر هیوایە کە پێیان بەخشمانێ لەگەڵیانە بەردامم تا پوینتی کە ئەگەنەوە بۆی کەوەکو من بە هیوە سەی نەخۆشەکان باشە ئەو ڕسیێپتانیان ئەو شتانەکە ئەو پێوەرانەکە بەکارت هێنا بۆی کە زاڵبی بەسەر نەخۆشیە چی و چی بوون زۆر جار هەیە ئەڵێ بە گوێگرتن لە مۆسیقایە زۆر جارەیە خوێندنەوەی کتێبە خۆ مەشغولکردنە بە ئاژەڵەوەیە ینی خەمڕەوێنیە تۆ چیت لەمانە کرد کە توانیت زاڵبی بەسەریە زۆربەی ڕۆژەکان تەمرینی گیتارمە کرد جگە لەوەش خوێنەوەکەم هەر بەردامە لەو کاتەش هەر بەردام بوو تەنیا ڕۆژانی کیمیای وەرەگرت تا دوو ڕۆژ سێ ڕۆژ نەم ئەتوانی ئەو شتانە بکەم چونکە زۆر بێزە بوو دوای ئەوە تەمرین گیتاری خۆمە کرد و ئەشم خوێندانێ و زۆر بێ کات لەگەڵ هاوڕەکانم ئەچوومە دەرانێ هەروەنە احتفاازم بە خۆمەوە کرد دوورە بووم لاانیا ماسکم بەکارێنە گناو کۆر کەسێکی یاسایی جێی خۆم وەرەگر و لە هەمووی زیاتر و شتێککە زۆر زۆر پێوی خەریک بووم سەگەکانم بوونەوە سەگی سەرجاد و لەبەرەوەی زۆر زۆر مەشغولیان ئەکردم ویان لێ کردم وت ئەلو کاتە بینم کە لەگەڵیانە بە ئەندازەیەک زۆرجا هەست مەکرم و پڵی ئەوانش هەستکەن کە من بۆ جۆرە نەخۆشم چکە حەنانێکیان ئەمە بە جۆرە گیاریان لەگەڵە کردم کاتێک مەزایم کاتەکە ڕۆشتووە هەستێکی زۆر زۆر جوانە جا ئەمەوێت بە بینەرەکانیشم ئەوە بڵێن بەڕاستی کە شایی یەکێکە لەو کەسانەی کە ئاژەڵ دۆستێکی زۆر زۆر دڵفراوانە لەبەرەوەی کە زۆر بەمان لەوانەیە ئاژەڵی سەر جادە ببینین تەنانە نەک نەچین بەلا زۆر جارەیە دووریە خێنەوە لە خۆمان بەڵام ڕاستە تۆ دکتۆری ئاژەڵان نیت یان دکتۆری گشتیت بەڵام حەز و خولیای وای لێ هاتووەکە خزمەتی ئاژەڵان بکات بە تایبەتی ئەو ئاژەڵانێکی کە نەخۆشین جا ئەمڕۆ حەز ئەەکەم هەم سەگەکانتمان پیشانبێی هەم ئەوەی کە بچینە ئەو شوێنانەی کە تۆ تداویان بۆ کەی دەرزیان بۆ بەکارەهێنیت ئێستێش بەردەوامیت لەگەڵیانە ماوەی سێ بۆ چوار ساڵە بێ بەردام لە سەر و ئیشە بەڵام چۆ بوو نەچتە بەشی ڤیتێنەری زانی زۆرم حەز لێ بوو بەڵام ئۆنی مطعم لە ئیشکردن ئەبینی لەگەڵ ئینسانە و کاتە بۆ جۆرە مطعم لێ نابینی بەڵام ئەگەر ئێستا کات بگەڕێتانە ڕاستەخۆفێ تەڵەبژێرم لەبەرۆی کارکردن لەگەڵ ئاژەڵەکان ئەو هەستت پێبەخشێ کە شتێکت لە بەردەمایە ناتوانێت تێت گێنێ کوێی ئێشێ ناتوانێت پێت بڵێ کێشەکەی چیە هەموو هیوایەکی لای تۆ هەیە تۆ هەموو ئیشەکانی بۆکەی ئەو پەڕی مرتاح بوون لەگەڵیانە زۆر باشە چەند سەگە هەیە با ئێستا سەگەکان ئیتر حەزەکەم پیشانمان بیت و بچین بۆ ئەو شوێنانەی کە چارەسەری سەگەکانی کردی خواردنیان ئەی تێ ڕۆژانە ئێمە ناناسن بزانین چی ئەکەن ها فەرموو هەپی وەرە زێجلەکانیانەوە چییە ئەمەیان بیبیە خۆی هەرمەغۆلە داونە بە هەمان ئینسان بەرەوە ئەمە لە هەموو کەسێکگە ترسێ و ناشێتە لای هیچ کەسێ لە ماڵۆش لە خارجی خۆم ناکەس ئەتوانی بیشوانە کە زەتوانی نانی باتێ دایمە ئەگری بەتەنیا بێ یعنی کاتە ئەو حاڵەتی تایبەتیشی هەیە بەڵێ بەخێوکردنی ئەم هەر زۆر شای زۆر جار هەیە ئێمە بەڕاستی بۆ خۆشی ئاژەڵ ئەهێنی نەماڵەوە زۆر بەنی بەداخەوە ئەو کولتورە لەناو خۆمانە هەیە کە بینین کە ئەهێنە دەست مناڵ نازانێت تەعاملی لەگەڵا بکە نازانێت چۆن هینەکە تۆ ئەم شتانە ینی کەسێ پرسیار ڕدێ بکات توانی جوابیان بیتەوە بۆ نمونە چۆن تەعامل لەگەڵ ئاژەڵا بکەن تەمان ئێستا ئەتوان بڵێم لە سایەنەوەی کێشەکانی سەگ لەبەرەوەی خۆم بە خێویان ئەەکەم بەردام خەریکی خوێندنەوەم و چەنەها پرۆفیسۆر دکتۆری وڵاتانی ترێککە کۆنتاکتم لەگەڵا کردن و قسەیان لەگەڵەکەم
لبروی هیچ یان لمانی کلیرن بو خوشی رام نگرتون و الکسر بنا بیت شو کان کلیرن دای چاک بنا ان ام بخش مکسه ک دنیام اگایلی هم ما یقسان لگلا کما بلام اما ما وی 3 سال دنیو لگا خما سفر یکم کر حو روشم پیچ فول حو تم روجا کگراینو انی هیچ چینه ما بو دکتر کی تگربو به دروش اما چوکا یعنی اداره نکا بخوم لگل اوی زور قرسی شد تنانت دانی شک خواردنی تی دنک دنک ای خواست 3 ساعتم پیچه تا کنانا که خوا و ها پیشم هیا اویش سیکانی هیلاک بو بکا تلای من چهار سارم کریستو عیبی نما بلام الکسر و ساگانیم بخیانه کم آنن که پیستیم برمتیه چکا او ساگانی که لدرون لسر جادن ساغنو تن درستن هر وینی لدرونان آیان بود ابنی پیستیم به هیچ نیا بلام جگل من من لوسیم للابو که خوشیسی لوسی بیسنور بود چون که هند که بود دستی که نبود سر لیا بود و جان هشت بود نشاف قلیان باب ریا و لبر بری نکه نمان توانی کتانی باب کن دوی هشت مانگ توانیم کتانی باب کم روژه معیدی بود بینی که توشی ویروس اگ بود دوی تین روش مرد یعنی آن زور زور متأثیری زور عاطفیت روژانه زور صق یعنی صقی خزمتی انا کن ام بیر شوانه حودانه بون خدمت ما کردن ما وقت نخوش کردم نمتوانی بچم که چون پنجم ویروس لی اول مرده بون و پلو دوانم هنر و نورش علاجم بکردن لمالو اما انا بردوام یعنی او صگانی که لبنا ترسی که مثلا بون منا خرابیان هبی بسر تندرستی خود نوع ویروسی که انا بیشته که انا بیش که برگری لشد عادت اندوای کیمیا و شد دعوازه من که اشمل استقاق کنی در و الکسر استقاقی که در درزیان با کمکتانیان با کینو هنگام عملیاتی هنگام هنگام تداویان باین اکره چهار سری هنگام کینو دائماش حالم پیه با تعقیم کردن دوای کنتاکتی هنگام لگلا کم دستم تعقیم کم ما آن خوشانی که من لناو کرد با و که سقلا و فلانش تجویزیت او نه اگر تو بیام برای ناو بابت کانه همون سگک پیستی باید که کتانی با کرد درزی با کرد جیوی گربه تو برین درست که که اما چهار سری همه مشتانی با کن ایتر هیچ کشه یکی نامینه لبر او نه پرسیانیه سگیشی هی نخوشن بلا دوی اوی که اگر ما دست مشتانی بارو پرسیانیه یعنی کاته زور زور باشه او اجالانی تر حزکم اگر مجال ها بچین بولن که روزانه چون خواردن یا نیتی چون بود دابین اکرد بنا همون روزه خواردن یا نیمه و بچین نه نیست بود دست کم چون خواردن یا نیمه چی هم بود کم باشه زور باشه استش حتمی نتشوینه که روزانه شاید با او آجلانه که بلانن خواردن یعنی آتی تداویان اکا درزیان با بکاره هنه شایگان جلکانی شو گوری ها جلی خواهانه زور باشه استه که حتی نیره یکسر بینیم کومل سگ ها دیار او ناس نوا همون روشک اگه همون روشک نتوانم بیم خواهان یعنی لای مالا باشه بابرین ایره زور بی زور یعنی همون روشک یم لاین نانیان ایمه و اگر پیستیم به علاج بد علاجیم با اکم و شلتر شوینه کنیا یعنی تاوکو استن بول تاوکو استن بول است شا و شرانی عرضه که دابین کرد با بلام لآخری شکلت تو سرست رخ راو کندرس کردن و حاضر کردنی بلام اگر شلتریش هبید بوین حتی کمال کز نبین بتوانین آنی که بیستین با چاو دیری و بیانگریت خوی باور نکم اما بتوانین زور اسفاده لشلتر کم کن باشا چی بو کسانه علی که لما لو وخواردنه کی زیای یعنی هيا زور جاری خنه ناو پلاستیک کو گری این یا نالن اجل کان براستی اوانی خیری لی ببینن بیخون ازانی زور برو شکان تو شاب برگه کبر مکه موانه ابینم یک کلبر درگه بردی تی گری یک مسیحی کی پیر راونه ایدا ما وا تو خولی بر درگاه که تا شکر بوی خولی بر درگاه که شد بخواد ریپ نیاد یا ایت او بخواد و نهال بلا مقابلی اور کمال کسی زور زور برشن که ام بینیم سرکم لبر درگاه که آوی اندانا و خواردن اندانا و زور دل خوش من اکم بلا ملا اخیرم نهمو کاتی گوابو کسانه الان
اما سروشتا اما هو من لانك من هي بخو من لاني اون سر جادكه اوان استعداد يعني تيه لبردم او قرما زورة او سرما زورة تونيتي برسيتي بجيج يعني خواهم يعني بريك البراسي تو بتيتو نتويد ما في اواني شلم زبيا بجيج اكيد اصلا خارجي مالا كمان شويني اوانا مالي اوانا يعني ما في اماني اللي ان زود كين درمان خارد يعني كين كروشان زول لو انا ابيني من همو رجك حاليا ليرة تنصك كم لا يكي كان حوزي شكاوة يكي كان دستي شكاوة دوان يان شلبون لبرشي سيارة لياو بجي هشوا دواتر شعر سر نكراو اسكا كان بخواري خواي انقرتو تاني ناچار همو رجك بي بما ارا علاجيان كم درزيان بوب كم خوار دنيان بما وبو حالة شو برديان تي اقرن نابد زور زور چي تي اسا بو دايكو باو كان بلين وبوي اليم دايك لبرويكا دايك اتواني وابر وردي منالا كيب كاكا اجلی خوش بود ولو یعنی نتوانی نه چی بزد نه نزدیکی شام که ایتوا هیچ نبی ازار یعنی میا وکو بز امید ایتر لو شی تیب گیم شی گلاو شی که حاله بکاره یعنی گلاو رون کراوی گلو آوا لکن اگر تعقیم کحل نبو به بکاری بینن دوی وی کنتکت یعنی لگل آجال لگل شتیکا کردو گلو آویم با تعقیم کردن بکاری نه او شی گلاو و او سگانی لسر جادن او پشیلانی که لسر جادن دوای اوی برکوتات لگالیا هبوتنیا دستت بشو تعقیمی که هیچ ترسیکی نیا و اترکاتی من علا کان فرب کن که با خوشویستی ولگالیا نبن و دایک کان لو تیبگن من علا که لبردرگاه 3 ساعت دستی لقرالی تای دنیا لعرضی بردرگاه که خوی گوزند کاشت تجربه طبیعی چنان اخوالی تو رنابه بلام ابینم لب کل بر صجق اکونیا من جریوا وسطام من علی جتلا داده منیش دستی کتیوم علام عادی وردی که سر آرکا پیسان نکی نه ایتر با اوشتا واز لبینن اصلا فریان کن لگل آجالا کن تا تعاملیان زیادتر به مروفایتی و انسانیتیان زیادتر ابه چکه زیادتر لخوشویستی لرز لوفا لارمتیانی یکتر لپرزگاری کردن لیکتر تی اگن و هیوا دارم اوشتا ایتر چار سر به تو وانا منه به هیوان براسی امرو بوی او حلوست جوان امش حلوست شکاوه کمانه امانه ماما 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 کریمان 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 او شاقوبم چونی تیجیان وره وره بزن چونی وره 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 اما چهار سری بو که روزانه وانیا اما ماوی پینج روش لسره گم روش که هاتم در زین بو کر وره مام تو جوره اینجا اشته که انزو خوشه که که کنیه تلت آنی که جین کسی قشیم پیدنی و نو نسن چون که من ایسا تازن ایم بینم ام پنج روش در زیمان با کرد بلا هم بداخه و میتر نیتوانی چک به تو اینجا اصلا اواهینه روشانه در زی با اکم اگر بیوی تداوی با اکم و هم روشه که جیم خواردنی ایم اگر بیریشم چه دیتا بردرگا ای که بی قیجه قیجه ورا ورا و ای که خواردنی بیته این که تینا خواردنی من نن من بره چو خود چون با اندابینه که قرص نیه لسر تو چکه خواردنی سگیش یعنی سلام یعنی پیهینت چون الله پاره ایکی اوید درامده ایکی اوید که تو بتوی روشانه خواردن بو ام اجلانه دابین که براستی او اجلانه که بزنم تندرستن که شانیا زربه کاتا کن لاری رستورانتا که دیک موانه همو پاش ما کنه او خواردنه که اگر رتوانه بوم دابین اکاتو شام بسط لکوی کموی هنم بو امان و او مالانش کل چوار دور مانن زربه کات آنش خواردنیم بودنن و خوش مان او خواردنه که همانه شلوره بو امانیان دا انین بلام او سگانی پیویستیان به چاو دیری به تندرستیان باج نبید ناچارین که خواردنی تایبتی خوانیان بابا کار بینم که راست دا حتی اوه تیچوی هیا بلام لآخیرم قناعتم بوی کل خواهیم بگرم و بلام بو آم بی دستکان خوش بی حلوستی که زور زور جوانه هیوادارم که نمونه زور بیشایی که براستی ما که چن اگدار و چاودری ام اجلانه که خوی دکتوری گشتی و بلام چاودری او اجلانه که نخوش نو پیویستیم باویه که چار سریان بکد زور دست خوشی ده تو کم شایی گن بلخوشم باوی که او روحی تجوانه هشتالناو خو معنا ماوا هیوا دارم که تو ببیت ازمونه یا نمونه کی جوان بوی که خلکانی خو من دوباره بکنه و بچت ناو پرورده معنا و که اجلان من خوش به و عزیت یعنی و او حلوست جوانه شد که توانید بسر شیر پنجهی
خوێن زاڵ ببیت ئەوەش هەر باشێ خۆت بووە دڵنیام و ئەو ورە جوانەیە ئەو هیوایە بە ئەو کەسە بێ هیوانە ببەخشێت کە ئێستا لەوانەیە بینەری بەرنامەکەی ئێمە بن. دەستخۆشی بۆ تۆ ئەگە شتێک کردما بێ لە کۆتایە پێمان بڵێ شایگە سپاس بۆ ئێوە سرۆگیان لە کۆتایە هیوادارم هەموو ئانەی بێ هیوا بن دووبارە بگەڕێنەوە هیوای ژیان دووبارە چاوەڕی ئەوکەن شێر پنجش وەک هەڵامەتێکە و تێ ئەپەڕێت و هەموو ئەو قژ و برۆ برژانەی لە دەستیشی ئێن دواتر زۆر جوانترریەتەوانێ و هەموو نەخۆشیەکە لەگە خۆیان ئابات و هیوای تەندروستێکی باش بۆ هەمووان و هیوادارم هەمووانەی کە ئازاری ئاژەڵەکان ئێن تێبگەن لەوەی کە ئەمان هیچ گوناحێکیان نییە تەنها چاوەڕی دەستی ئێمە و یارمەتیانی ئێمێن هیوادارم هەمووو لایە تەندروست دەستەکان خۆش بێت.